بەڕێوین بۆ گوندی کانیسێف لە نزیک شاخی سورێن زانیاری هەیە کە سوپای پاسداران لە نێو خاکی هەرێمی کوردستان بنکەی سەربازیان دروست کردووە. مە دوو سێ ساڵم حەسار و مەسارە کەوتە سەر ئێران و بێدانی ئێران و بە ئەمریکا ئەمانەکە باس یەکات بێتە ئێرانی حدودەکانی قایم کردو. بەڵێ پایەکە گەورەی ئیسی زۆر گەورەیە گەورەیەزۆر دەبێت شاخێکی بەرز و سەخت ببڕین تا دەگەینە بەرزترین شوێن بۆ ئەوەی وێنەی بنکە سەربازیەکە تۆمار بکەین. هەرچەندە مەترسی هەیە، بەڵام گرنگە لەلام کە وێنەی ئەو بنکە سەربازیە وێنە بگرین. ئێمە لە گوندی کانیسێفەوە زیاتر لە 10 کیلۆمەتر دوور کەوتینەوە و بەسەر ئەم شاخی ژیانی بەرزەکە 10 کیلۆمەتر زیاترە بێهاتووین. ئەوەی کە دەبینرێت ئەوە پایگایەکی سوپای پاسدارانە لەوێ دروست کراوە کە هەموو چەک و وەسلیحەیەکی تێدایە بە قسەی دانیشتوانی گوندەکە، بەڵام تاوەکو ئێستا نەهاتوونەتانی گوندەکە، بەڵام نازانایە بەشەوە دێنیانە. بەڵام ئەم پایگایە کە دروست کراوە زیاتر لە 1000 مەتر لە دەروی سنووری خاچی ئێرانە، واتە پایگاکە لە ناو خاچی هەرێمی کوردستان و عێراق دروست کراوە. بۆیە ئێمەش لێراوەساین زۆر جارێ ترسیەوە هەیە، دەڵێن بە دووربین سێر دەکەن ئەگەر گومانیان لە کەسێکە بێ فیشەکی پێوە دەنێن یا ئەو شوێنە بردوومانەکەن. بە قسەی دانیشتوانی گوندەکە نزیکەی 2 ساڵە ئەو بنکە سەربازی سوپای پاسداران دروست کراوە. وەکو حیواندار مەسەلەن نزیکیان کەوتوینە تۆ، هیچ زەرەرێکیان بۆ ئێمە نەبووە، بۆ پرسیاریان مەسەلەن لێ نەکردوین بە شێوەیەکی وەها مەکە، یانی ئێمە ناڕەحەت بین پێی. بەڵام ئیتر وەکو حدودی هاتووەتە سەر ئەو حدودی لەوە پایگای کردووە تۆ لەناو پایگای خۆیان جمهوری خۆی هەیە. چەند جارێک لەو بنکە سەربازیەوە بردوومانی گوندی کانیسێف کراوە بە بیانووی بوونی هێزی چەکدارانی حیزبەکانی ڕۆژهەڵات، بەڵام زەرەری گیانی بۆ دانیشتوانی گوندەکە نەبووە. حکومەتی هەرێم خۆی ئاگادار بوو، مەسەلەن ئەزانێ کە مەسەلەن ئەمە کراوە و مەگەر حکومەت دەگەن ناوەکو ئێمە نەخەیت، نە پرسیاریان لێکردووین نە ئێمەش پرسیارمان لەوان کردووە. بنکە سەربازەکەی سوپای پاسداران لەسەر بەرزترین لووتکەی چیای سورێن دروست کراوە کە دەڕوانێت بەسەر پارێزگای سلێمانی و هەڵەبجا لە گوندی کانیسێف هێندە نزیکە. زۆر جار گورنشینەکان و پاسدارەکان پێکەوە قسە دەکەن. سامان بەشارەتی ڕوودا و گوندی کانیسێف لە چیای سورێن.